ئەم کاتەتان باش بینەرانی خۆشەویستی کورت کانال لە ڕووماڵی گرنگترین ڕووداوەکانی ئەم ڕۆژانەدا میوانی ماڵەکانتانین. دیارە ئەمڕۆ ڕۆژی نۆی ڕزبەر ناوەندی هاوکاری حزبەکانی کوردستانی ئێران دوا بەدوای هێرشە موشەکەکەی کۆماری ئیسلامی بۆ سەر بنکە و بارەگای حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان مانگرتنێکی سەرتاسەری ڕاگەیاند. خەڵکی کوردستان لە هەموو شارەکان بەدەم بانگەوازەکە وچوون و بەڕاستیش بانگەوازەکە وەڵامدەر بوو، توانی سەرکەوتوو بێت. بەڵام هاوکات لەگەڵ ئەمە و لە کاتژمێرەکانی دوانی وەڕۆی ئەمڕۆدا ناڕەزایەتیەکان بۆ جارێکی دیکە لە شارەکانی کوردستاندا بە بەربڵاوی دەستیان پێکردەوە. هاوکات لەگەڵ ئەمە لە شارەکانی دیکەی ئێرانیشدا ناڕەزایەتیەکان هەر بەردەوام بوون. بۆ یەکە بزانین دۆخی کوردستان و ئێران بەگشتی بە نسبەت ناڕەزایەتیەکان چۆن بوو ئەمڕۆ، کاک منسور مروەتی ئەندامی ڕێبەری حزبی دیموکراتی کوردستانی ئێرانمان لەگەڵەوە پێکەوە زیاتر لەسەر بابەتەکە قسە دەکەین. کاک منسورم، کاتت باش و سپاس بۆ بەشداریت. هەموو کاتێکت باش ئاسۆخاتوون. ئێوەش ماندوونە بن کە دەزانم ئەم ڕۆژانە زۆر مەشغوڵن. زۆر سپاس هەربژین کاک منسور. هەروە کە ئاماژم پێکرد هاوکات لەگەڵ مانگرتنە سەرتاسەریەکە ئەمڕۆ لە کوردستان لە ساعتەکانی دوانی وەڕۆشدا ناڕەزایەتیەکان دیسانەوە بۆ مەحکومکردنی قەتڵی ژینا ئەمینی، قەتڵی حکوومەتی ژینا ئەمینی بەردەوام بوون. ئەمە بزانم دوایین زانیاریەکان چیمان پێ دەڵێن لەم بارەوە. ئاسۆ خانم، ئەو ڕۆ دوابەدوای ئەو پەلامەرە وەحشیانەی سپای کۆماری ئیسلامی بۆ سەر بنکە و بارگاکانی حیزبە ڕۆژهەڵاتیەکان و تایبەتی حیزبی دیموکرات، دواتر ناوەندی هاوکاری داوای کرد کە خەڵک لە ڕۆژی شەممە واتە ئەو ڕۆ نوێی ڕزبەر مانگرتن بە ڕێوەبەندیسان، مانگرتنێکی زۆر بەربڵاوتر دەکرێت بڵن لە 28 خەرمانان بەڕێوە چوو. لەگەڵ ئەوە لە هەندێک لە ناوچەکانی ئێرانیش هەر بەدەم بانگەوازەکەی ناوەندی هاوکاری و هاتن بۆ پشتیوانی لە کوردستان بە تایبەتی لە دانیشتوانەکان، لە مەدرسەکان، لە شوێنە فەرهەنگیەکان و لە هەندێک شارەکان و مابەقی شارەکانیش بەردەوام بوون لەسەر ئەو خۆپیشاندانانەی سەرشەقام ئەوە لە ئێران بەگشتی. بەڵام لەولاتر لە ئاسی دنیاییشە 154 وڵات ئەوڕۆ لە دنیایە ئێرانیەکان بەگشتی بە هەموو نەتەوەکانەوە کۆ ببوونەوە، کۆبوونەوەی هەزاران کەسی و 10000 کەسی و 20000 کەسی. ئەوە زۆر مهم بوو. ئێرانیەکان لە هەموو بەقەول میلێتەکان، لە هەموو ئەتنیکەکان، لە هەموو زاراوە و ئاینەکان، هەموو جەریانە فکریەکان بە چەپ و ڕاست و دیموکرات و مجاهید و شا پەرست و بە قۆل کوردەواری ئەڵێن و هەموو کوردەکانیش لێ بەشدار بوون. بەهەرحاڵ ئەو ڕۆ ڕۆژێکی مێژوویی بوو. ئەو ڕۆژ ئەسان لە بزوتنەوەی سیاسی بەگشتی لە ئێران و لە کوردستانیشدا. بەڵام لە کوردستاندا جگە لە ئەوەی کە مانگرتنەکە لە هەموو شارەکان و لە زۆربەی شارەکان هەروەکو 28 خەرمانان ڕەنگە زیاتریش مانگرتنەکە 100% جوابیدایەوە و لە هەندێک لە شارەکانیش دوای ئەوە بەرەبەرە بەرەو دوانی وەڕۆ بەرەو لای ئێوارە مانگرتنەکە تەواو بوو. اینجا خەڵکەکە هاتنە سەر شەقام و بەردەوام بوون لە مانەوەی خۆیان لەسەر شەقام و لە بەرحاڵ هاوارکردنی خۆیان بۆ بەدەستێنانی مافەکانیان. لەوێدا بەداخەوە دیسانەکە هێزە سەرکوتکەرەکانی کۆماری ئیسلامی کە پێم خۆشە لێرە ئەوە ئیشارە بکەم کە زیاتر سپا هاتووەتە مەیدان. هەندێک لە هێزی ئینتیزامی یان نیروی ئینتیزامی بخۆیان پاشەکشەیان کردو وازیان هێناوە. بەرحاڵ ڕەنگە سپا بە پلەی یەکەم دەڕەندەتر بێت لە نیروی ئینتیزامی. مناڵی ئەو خەڵکەیە هەر لە ئێرەشەوە دیسان هەر داوایان لێ دەکەین ئەوەی کە وازی هێناوە دەستی خۆش بێ و ئەوانش کە دوودڵن واز بێنن. زۆر جاروتومانە کۆماری ئیسلامی کۆتایی تەمەنیەتی. بەهەرحاڵ پەلاماری خەڵکیان داوە لە مەهاباد، لە نەغەدا، لە نەغەدا بەخۆشیەوە کورد و تورک پێکەوە، لە ورمێ کورد و تورک پێکەوە. ئەوە زۆر زۆر جێگە دڵخۆشیە. لە مەهاباد شەڕە تەقەیەکی زۆر، یعنی خەڵکیان بەڕاستی دابوو بەر تەقا بە ئەنواعی چەک لە بۆکان هەروە، لە سنە هەروە، لە دێولان هەروە، لە مەریوان هەروە. بەداخەوە لە مەریوان شەهیدێکیش هەبوو و عرضە دەکەم بەرەو خوارتریش هەروە کە ئیتر وای لێ هاتووە. من لە بەرنامەکانی دیکەش عەرزی هاوڕێیان و بینەران دەکەم کە وای لێ هاتووە ئیتر پێویست ناکە شار بە شار ناو ببەی، هەموو کوردستان، هەموو ئێران بەگشتی وای لێ هاتووە ڕوبەڕووی ئەم دۆخە بووەتەوە. بەڵام ئەوەی کە جێگای دڵخۆشیە خەڵکی ئێمە تا ئێستا و بۆ داهاتووش لەسەر ڕاستپەردەی حیزبەکانی خۆیان و شعوری سیاسی خۆیان بەردەوامن
دست بوتون دو تیجی نابن مگر لشونک دفاع لخویم بکن واتا کمار اسلامی لوی که حول بدا کردستان بخشونت عب کشه لو زیاتر تا استا او تدا سرکوتو نبو پتانوای حکاری اوی که دیسان او سرکوت کارکان لکردستان رادیکال تر بو اتوانه پیوندی به منگرتن که امرو کردستانی شو هبید و امرو؟ بگو من دزانی کمار اسلامی براسی داماو لکردستان لکردستان داماو نزانه چی بکا انواعی همو ام سالانه هزینه کردوا بو اوی که تبلیغات بکات کاری بو بکا ترور بکا خلق بگره خلقی دیکا با اجیر بگره بلای که حزبکانی روشلات با تایبتی دیموکرات او نماوا او نزانم کشیان هی او نماوا نو پایگه خل... جماوری نماوا امانه بلام دبینی با یک اشاره حزبی دیموکرات کردستان من دگره به یک اشاره حزب دموکرات و حزبکانی دیگه نواندی هاوکاری کردستان دیتا سر شقام هلویستی دبه براسی بدستی او ماوا ماوا زور تو ریا بدستی حزبکانی و دا ماوا نزانی چی بکا زورش تو ریا و استعداد و توانای اوشینی مسئله کردستان تازه بشه و اشتیانه چار سر بکره تازه و ازام لوا درچو و چونی تر باقی شونکانی ایران ایچی لیدکا بویا هندک جار وکو ششی رزبر پناه بو او عملیات وحشیانه ده با که همو لایک بینرانی برز اگه دارن که ششی رزبر پیرکا چون وحشیانه با انواعی چک بنکو بارگای حزبکانی روشلاتی کردستان با تایبتی حزب دیموکراتی کرد آماج نتنیا بنکو بارگای حزبکان مدرسکان، مهدکودک، بیمارستان شوینی نشتجیبونی خلکی آسایی جا به هر حال کماری اسلامی تیدا هیچ داماوا شکستی خواردو لکردستان دبینی لهند شهر که وازنم عددی که باشی جا مجسمه پاستارک آورتی بردن مجسمه قاسم سلیمانی و عکسی قاسم سلیمانی آورتی بردن که همو اوانه نشانی زور باشه که اگر لیم دپرسی بوچی همو او نمادانه با کردستان بگانن همو او نمادانه با کردستان بگانن و دبه امرو یاسبه لکردستان بچ نداره که ابو بویا همیشه لم کاتانه دا او خلک به اختشاش کردن او باتو دلی کوان اجاو گریان کردو نه خیر شتی وانیه خلک کردستان کردستانی که پانو برین با همو استان و شهر و شهر و چکو دیهات و شهری گوره تا استوا نبوه که بچن اموالی عمومی وک دلی آورتی بردن اداره کان و نظام بانک کان و شوینی گشتی و خواین خواسته شوینی پیروزه کان و بچن مثلا اوانه آورتی بردن و شتیوا اوان نکراوا بلان بگومان بله تورن بسیجک پاستار کراوا تنمایدک لشارکان مجسمه لی درست کراوا دزانن که او مجسمه سرکوت کرا مجسمه هز سرکوت کرا کانا آوری ددن و ست جار آوری ددن که منصور دیار بابتی که گرینگ هیا لماوی چند روزی رابردو دا که خو پیشاندانکان لیران و کردستان بردوان بو به تایبتیش لکردستان کمار اسلامی باسی لوا کرد که اما خلق به هندانی حزبکان هاتونه تسر شقام. تناند باسی اوش یعن کرد که وحیزی چکداریش یعن نرده تو لحالق دا که خودی حزبکان بر راشکاوی باسی یعن لوا کرد که بهمنانه بین سر شقام و هیچ کاتیش هزی نظامیان نهینا و تسر شقام کن. بلام امرو حزبکان داوایان لخلق کرد که من بگرن. یعنی لحرکتی که کاملا مدنی دا زور شتکا جیاوازا اما بزنم رات لسرم بابتا چه که کمار اسلامی لو لاو حول داد پیون دیب داد لم لاو خلق بمشیوازا دین ببرو پیری بانگا وازا کوا ولی عرضم کردی لپرسیاری پیشو دا جمهور اسلامی سری لی شیواوا لکردستان جمهور اسلامی لکردستان دا ماوا جمهور اسلامی لکردستان شکستی خواردوا هر حکومتی که ناوندی لپاش جمهور اسلامیش اگه بیت سرکار لطاران دبی ایتر کردستانی ناسی بیت کردستان و حزبکان عرضم کردی لپرسیاری پیشوده سالانه او همو هزینه کرد که خلق کردستان و حزبکان لیک دا ببره تیده شکستی خوارد پلاماری حفده خرمانان من هبو تروری ربرانی کرد من هبو بردمانی بنکو بارگه حزب من هبو در منداو کردنی پیشمرگ من هبو تروری زیادر لپانصد کس من هبو لحفده خرمانان دوای 40 سال هات کتی سرکردائیتی ناوندی فکری او حزبه آسایش و امنیتی ام اخصوت خطر باشه اما هر بخوی جوابی خوی داتا و تو که دلی نماو للایک و دلی اما آسایش و امنیتی من اخصوت خطر کوایا لتحلیل کان یعنی داماون وک انسانی که تورا پل امار دادن قصی نابجی الان و دواتر وک فرمود دلی او اختشاشات با اشاره حزب دموکراتو لاینا کان کرا و نخیر حزب دموکراتو لاینا کان کی همو دنیا آگاداره همو ایران آگاداره که حزب دموکراتو لاینا کان داوایان کردوا که خلق بشیوی همنانه من بگرد
اگر دین سر شقام به شیوه کی همنانه بین سر شقام بلامیتر او هزکانی کمار اسلامین دنی خلق دن تقیان لیده کن عزیتیان دکن وادار یعنی کن که هر نبی با بوقی ماشین کن یعنی مشکیان تیک بدن هر نبی با احات نسر شقام با آور کردن و با دروشم دان با همو امانه برحال برنگاری دکتاتوریتی کمار اسلامی بونه توا دبی بو خویان زانی بیتیان کماری اسلامی رفتنیه و گدله او رو نس بین اس بین دوس بی کماری اسلامی رفتنیه لیره پیم خوشه دیسانه که بو هیزانه که خلق سرکتکن اوانه که کردن بکری گیراوی کماری اسلامی پیم خوش نیه امناوشیان لیدنیم بلام امناویان لسر بداخوا هر چی زودتر بگرینه و باوشی ملتی خویان باوشی ملتی ایما باوشی کرد برحم و بزیه خلقی ایما برحم و بزیه بگرینه و لای خلقی ایما بلن کاکا ایتر ایما لریزی ایو داین لریزی تکوشرانی کردستان داین اوانه که هیزی انتظامین اوانه به هر حال وکو شغل درامه دی لبی استفاده دکن وازی لبینن روب کنه کاری که دی که خریک کمار اسلامی تک دشگید دنا هیزکانی سپای پاستاران و رنگ هیزی دی کش لشونی دی که هنابید اوانش برابر خریکن مندو دبن توانایی نماوا بر چون ده توانن برنگاری ایرانی که با پانوبرینی بن که زیاتر لسی استانه زیاتر لسی ست چوار ست شاره شاری گوره براسی باین کنترول نکرد هیوادارم به زودترین کات به کمترین هزینه بو همو خلکی ایران کمار اسلامی لکل خلکی راپری و مندو بده سیاست کانی اوانه وی خلکی ایران و براسی رزگاری ببید به هیوای اوی که دوار روژه که ایرانی که دیموکراتی فدرال چاوره هموان که همو ملیتی اکان تیدا به حقی خویم من جمله ایمه کرد به حقی خویم بگیم. که منصور دیاره هر بزوت نویک که رو اداد پیامه کشی پیام. اما لروانگه یو بزنم او پیامه که منگرتنی نوی رزبر پی بو براشکاوی چی بو؟ منگرتنی نوی رزبر با اشکرا با کماری اسلامی با همو لایک با دنیای ود با اپوزیسیونی ایرانیش نکتنی کماری اسلامی اپوزیسیون نکشی است مجاهده سلطنت طلبه کماری خوازه نزانم فدایانی خلقه اوانی ناوخون هر کسی که یه پی ود که کردستان رولکانی خوی بجی نهیله او پیشمرگیه لوی که تو موشکی پیودنی درونی انتحاری دخیت مقره که و او مندال مدرسه یک تو با موشک پلا ماری دادی او رولی ایمه یا ایمه پشتی رولکانی خو من چول نکن ولی لایکی دی که وقتی که بزوت نوی کردستان سر رای همون سر کتیک آماده یا لسر پی یا لسر شقا مکانا تا گیشتن با مافکانی خوی کل نادا قصه اکتن ماولا کتایی دا؟ قصه کتایی و همیشه یو بردوام من اویا خلکی کردستان بردوام بن لسر خو پیشاندانو حت نسر شقامی خویان بشیوی چی آرام و متمدنانا پشگیری یک در بن لهمو کاتک زیادر پیویسته که یک گرتو بن کسیک بریندار دبید زو فریای بکوون هزه سر کتکرکان پلاماری کسیک دادن بجمع و بفریای و بچن و بتایبتی تا او روژه که هیوادارین ام رژیم نگریسا ام رژیم بیگانه بکردوسان لکول بیتوا خلچی ایما بردوام بن بردوام بن لسر شقامکان بردوام بن لخباتی خویان و او ابتکاراتانه که بو خویان لسر شقامکان ایهن نا آراوا چون که خلکی ایما شعوری کی سیاسی شعوری کی مدنی زور لسری هیا هیوادارم کل ندن هروا بشیوی متمدنانه لسر شقامکان منو کاک منصور مروتین دامی ربری حزب دموکرات زور سپاس با باشد سپاس با جنابیشت بینرانی خوشویست تر واکه خود آنگاه دارن سر رایوی که کمار اسلامی هاولیده با پرازی تخصن سر کرد کانال پیش به دنگ و رنگی حقوازانه ایوه بگرید امه لسنگری راگیاندن بردوامین با ای که بتوانین دوائین زانیاریکان سبارت به دوخ ایران و کردستان به ایوه بگینین سپاس که تا استا بینر من بون هر هبن